دڵاکەم دەرێ دێنن بڕوانن تیایە غەیری ناوی تۆ هیچ نییە تیایە سەبری سابری. بەڵێ ئەمەی کە گوێبیستی بوون لە ئێستادا گۆرانیوتن لە سەر شەقامەکان street music بە تەواوەتی زیادی کردووە چی بۆ شوێنێک گەنجێک یاخود هاوڵاتیەک وەستاوە و میوزیک دەژەنێ یاخود گۆرانی دەڵێت کە گۆران چەند مانگێک هاتۆتە شاری سلێمانی و لێرە گۆرانی live لەسەر شەقامەکان دەڵێ من ئەمەوێت زانیاری زیاتر لە خۆی وەرگرم کاک گۆران سڵاو لێ بم کاتەوە باش سپاستانەکەم. ماوەی چەندێکە هاتوویتەتە شاری سلێمانی خەڵکی کوێشی؟ بەڵێ لە پێشا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم سپاستان ئەکەم ڕێزتان هەیە لای من بۆ خەڵکی سلێمانی و ناوچەی سلێمانی و دەوروبەری بە تایبەت کوردەکان وەڵایی خەڵکی بانەم خەڵکی ڕۆژهەڵاتم تەقریب حەوهەشت مانگێکە لێرەم. حەوهەشت مانگێکە. هاوڵاتیان چۆن پێشوازی لەم شێوازەی جەنابێکن کە لێرە گۆرانی ئەڵێی؟ وەڵایی ڕێزم هەیە بۆیان تەواویان خۆشەویستن ڕێزم لێ ئەگرن زۆر بە تایبەت یەک یەکیان عەزیزن تەلەفونم بۆ کەن دەستخۆشیم لێ کەن منیش چاویان ماچەکەم دەستیان ماچەکەم بەس لە سەهۆڵەکە نایەڵن بێستم زۆر بۆ؟ وەڵا پێشگیریم ناکەن ئەوانی وا مەسەل شت ئەفرۆشن و ئەوانی وا دوکانەکانیان هەیە ئیزا ئەڵێن ئیزعاجە بین یا مەسەل ئەڵێن لێرا مەوێستە لە زۆر شوێنا لە سەهۆڵەکە بووە کە وێستاوم لە زۆر شوێنا وێڵیان جوابیان کردوم ئەم لا چووم ئەو لا چووم بەس واتە لەبەرئەوەی کە دەنگەکە زۆرە ئەوان نەیانهێشتووە لێ بوەستی لە سەهۆڵەکە. وەڵایی ناز شایەت شایەت لەبەر ئەوە بێ ئیتر شایەت لەبەر ئەوە بێ و خەڵکەکە ئیستحامە بن چون جمهورەکە زۆرە تۆزێ بەڵێ خۆشیان ئەوێم منیش خۆشمەوێن. خەڵک تا چەندێ بەدڵیەتی؟ وەڵایی زۆر تا ئەو جێگەی بزانم زۆر. ماوەی چەنێکە بەم شێوازە گۆرانی ئەڵێی لەسەر شەقام؟ وەڵا عەرزت ناکەم حەوهەشت مانگە بێت. نا مەبەستم پێشتر لە ڕۆژهەڵات ئەنجام دەگەیان؟ پێشتر ڕۆژهەڵات لە ڕۆژهەڵاتا ئەچوومە حەفلەوە ئەچوومە گەعدەوە تەقریب 20 ساڵێکە بێ من خەریکەم شۆغڵە. ژیانە دابینەکە؟ خراپ نیە لەخوا بەزیا بێ پیاوە بێ قانع بێ ئیتر بە کەم کەم و بە زۆر. مەوقیفی ناخۆش چیو بەسەر هاتووە لەو چەند مانگ کە لێرە بووی؟ وەڵا تا ئیستا لە ژێر سایەی خوا خوا شوکر تا ئیستا هیچ مەوقیفێکی ناخۆشم بۆ پێش نەهاتووە تا ئیستا مەوردێک نەبووە کە. بێزارتە کە لە کاتێک کە هاوڵاتیان یەن بەم ناوەیە؟ وەڵا فەقەت ئیستحامی کوڕ فەقەت ئەوانەی وا لە دوکانەکانا جواب مەکەن بە ناڕەحەتیەوە جار جار دێن بەس هەر ئەوەنە. چەند گۆرانی و بەردەوام ئامادەیە چی و چی ئەڵێی زیاتر؟ وەڵا زۆرتر گۆرانی سەریع ئەڵێم زۆرتر گۆرانی بەند ئەڵێم. گۆرانی خۆتن یا گۆرانەکان ئەڵێیتەوە؟ وەڵا زۆری گۆرانی خۆم هەیە زۆر گۆرانی خۆم هەیە گۆرانی خەڵکیش ئەڵێمەوە گۆرانی هونەرمەندەکانیش گیان. ئاسمی ئامێری موزیکیت؟ بەڵێ. چی ئەژەنیت؟ وەڵا ئۆرگ. ئۆرگ ئەژەنیت. بەڵێ. خۆ موزیکەکانی ئامادە کردووە یاخود ئەوەی کە بە ئامادەیی هەن؟ وەڵایی بازێکی لە تیک توک ئەگرم ئیقاعەکانی لە تیک توک ئەگرم بازێکیشیانی دانلۆدە. بەو شێوازەیە. جا ئێستا چیمان پێشکەش ئەکەیت؟ گۆرانی ئیشاد. گۆرانی شاد بەسەر چاوەکەم گۆرانی. لەیلا هات بە نازەوە لە هەواری تازەوە لەیلا هات بە نازەوە لە هەواری تازەوە بە دوو ئەبرۆی شازەوە سەر چۆپی دەکێشێ ئەمان جوانی بەگزادە سەر چۆپی دەکێشێ. بەنیازی لە سلێمانی بمێنیتەوە یا بچی بۆ شارەکانی دیکەش؟ وەڵا ئیشەڵا جارێ با خدمەت کەم بە خەڵکی سلێمانی تەواو لێم ڕازی بن ئیشەڵا بۆ شارەکانی تریش خوا گەورەیە.